ئەمساڵ زۆرترین بڕی بارانبارین لە قەزای مێرگەسوور بووە. سڵاو لە ئازیزان و خۆشەویستانی تۆڕی میدیایی ڤار لە هەر شوێن جێگایەکن، سڵاوتان لێ بێتۆم، کاتتان باش بێت. لە سەرەتای دەستپێکی وەرزی بارانبارین لە هەرێمی کوردستان ڕێژەیەکی زۆر باشی بارانبارین بە گشتی تۆمار کراوە. جا لەم ڤیدۆیە ئاماری بارانم بۆتان هێناوە تاوەکو ئەمڕۆ 27 3 2026 کە لە پارێزگا و ئیدارە سەربەخۆکانی هەرێمی کوردستان چەند باران باریوە ئەمساڵ و پارساڵ و دۆخی بەنداوەکان بە گشتی چۆنە لە هەرێمی کوردستان. کۆی گشتی بڕی بارانی ئەمساڵ و ساڵی پار لە پارێزگاکانی هەرێم: هەولێر ئەمساڵ 570.4 ملیم، پارساڵ 100.6 ملیم باران باریوە. لە پارێزگای کەرکک ئەمساڵ 300 ملیم و پارساڵ 160 ملیم باران باریوە. لە پارێزگای سلێمانی ئەمساڵ 843.9 ملیم و پارساڵ 307.6 ملیم باران باریوە. لە پارێزگای هەڵەبجە ئەمساڵ 857 ملیم باران و پارساڵ 353.3 ملیم باران باریوە. لە پارێزگای دهۆک ئەمساڵ 700.5 ملیم باران و پارساڵ 120.1 ملیم باران باریوە. لە ئیدارە سەربەخۆکانی هەرێمی کوردستان، ئیدارەی گەرمیان ئەمساڵ 467.8 ملیم باران و پارساڵ 215.7 ملیم باران باریوە. لە ئیدارەی سەربەخۆی سۆران ئەمساڵ 805 ملیم باران و پارساڵ 242.8 ملیم باران باریوە. لە ئیدارەی ڕاپەڕین ئەمساڵ 999.8 ملیم باران و پارساڵ 169 ملیم باران باریوە. هەروەها ئەمساڵ زۆرترین بڕی بارانبارین لە قەزای مێرگەسوور بووە لە سنووری پارێزگای هەولێر و بارزان بە گشتی، کە زۆرترین ڕێژەی تیا تۆماکراوە، 1732 ملیم باران باری و کەمترین بڕی بارانبارین لە قەزای خانەقین بووە بە بڕی 291.7 ملیم باران. هەروەها ئەمساڵ بۆ ماوەی پێنج جار بەنداوی باوە شاسوار لە قەزای کفری سەرڕێژ بوو. ئاماری بەنداوەکان لە هەرێمی کوردستان لە ڕێکەوتی 23 3 2026: هەردوو بەنداوی دوکان و دەربەندیخان لە 24 سەعاتدا 242 ملیۆن متر سێجا ئاویان تیاهاتوو. هەروەها بەنداوی دوکان 83 سانتیمەتر و دەربەندیخانیش 30 سانتیمەتر و ئاستیانش بەرزبووەتەوە. بەگشتی بەنداوی دهۆک 2.5 ملیۆن متر سێجا داهاتی هەبوو و 1 متر بەرزبووەتەوە. بەنداوی گۆمەسپان نیو ملیۆن متر سێجا داهاتی هەبوو. بەنداوە بچووک و ناوەندەکان پڕبوون و ڕووبار و چەم و دۆڵ و کانیاوەکانیش بەتاوەتی پڕبوون و ئاوێکی زۆریان تێهاتووە. ئەم ئامارانەی کە خوێندمەوە بۆتان کۆتایی نییە و بەڵکو بەپێی پێشبینەکان بێت هەتاوەکو کۆتایی مانگی چواریش هەرێمی کوردستان لەژێر کاریگەری ڕەحمەتی بارانە و ئەگەری بارانبارینی زۆر باشەیە و ئەم ئامارانەی کە خوێندمەوە هەڵەکشێ و زیاتریشە بێت. والله اعلم. هەر شاد بن.